سوێندم باڵای گەورە بە کتێب و کەلامی، ئینسان هەر چۆنێک بژی هەر دەمرێ سەرەنجامی. هەموو کەسێک گەر دەمرێ دەپێچرێتن لە خامی، نازانم بۆ وەک جاران ژیان نەماوە تامی. خەر بەسەر ژیار بندیان خۆ ناژی بە ئارامی، هەموو دەم مەرغەم بارم بەخوا بە بەردەوام. چی بکەم لە دەست ئەوانەی ڕاهاتوون لە لەگامی، چی بکەم لە دەست ئەوانەی ڕاهاتوون لە لەگامی، بەڵێن بی لەو کەسانە هەرگیز نەکەم سەلامی. پاش بلە زەمم دەکەن دەڵێن چەندە بێتامی، وەختێ دێنە بەرەو ڕووم دەڵێن نە تۆ برامی. دۆستم بێ یان دوژمن بی بخوا نازانم کامی، واز بێنە لەو دوو ڕوویە ئەتۆ کەینێ زەلامی. هەر کەسێ دۆستی من بێ زۆر دەگرم احترامی، گەحبەی ڕێباسیانە برادەرنی برامی. برادەر تۆ بێ وەفایی تر نەی بۆ سەنگەرم، برادەر تۆ بێ وەفایی تر نەی بۆ سەنگەرم، گەوادیت بکردبایە وات نەینابا بەسەرم. نانی سەر سفرەمت خوارد نامەرد دەرچووی لە گەرم، متمانە بە کەس ناکەم بە هەزار پێغەمبەرم. لە هەمووان دەکشێمەوە لەوانەی دەوروبەرم، نازانم کێ دۆستە و کێ تر دۆستە لەگەرم. برادەر وا دەزانی لەناو دەچم بێشەرم، بەس گەوادیت بۆ ماوە چاو شۆڕ بە بەرامبەرم. گەرنا عەزا لێم گەڕێن لە ژیانم بەختاوەرم، عەسوودان واز بهێنە ژینی خۆش بەسەر بەرم. نازانم لە دەست ئەوان هاوار بۆ کێ بەرم. سەردەمانەک هونەر بوو هەر تاجێک بوو لەسەر سەر، سەردەمانەک هونەر بوو هەر تاجێک بوو لەسەر سەر، سڵاو لە هونەرمەندان لەو سەری هەتاوسەر. هونەری چی بەسەر هات بە پیر و بە پێغەمبەر، هونەری چی بەسەر هات داد و بێدامە قەدەر. ئای هەر مناڵێک هەڵدەستێ ئەڵێ من نەگرم لەنگەر، هەر مناڵێک هەڵەستێ ئەڵێ من دەگرم لەنگەر، دێتە مەیدان دەوەستێ لە ناو مەیدانی هونەر، دێتە مەیدان دەوەستێ لە ناو مەیدانی هونەر، ئەو مەلیەت پێ ناکرێ هونەرە بەحری دووسەر. لە مەیدان ڕادەوەستێ لە بەحرەکەی هونەر، لە مەیدان ڕادەوەستێ لە بەحرەکەی هونەر، مانگەک مقامەوەیتی یەکسەرێک شێتۆ یەکسەر، مانگەک قاوەماکە یەکسەرێک شێتۆ یەکسەر. تۆ وەک ئێمەت پێ ناکرێ بڕۆ دەرچوو برادەر، تۆ وەک ئێمەت پێ ناکرێ بڕۆ دەرچوو برادەر. دوایە زوو وەک شێتەوار قوڕیە بێ بەسەر. لە زیاد پارە پەیداکردن یەک دنیا ئەکا زەرەر. سڵاو لە مامە ڕێباز کوڕی ئازا و کۆڵ نەدەر، بۆ خۆشایەدی حاڵی برام جارانی هونەر. تۆ خۆشایەدی حاڵی برام زارانی هونەر ئێستاش ببینە هونەر هاوار چۆن بۆیتە قەشمەر لە دەست منداڵ و تاڵان هاوار چۆن بوویتە قەشمەر. سڵاو لە کاکە ڕێباز یادی ڕێباسیانی لە چاوم خۆشتر دەوێ کێ دەڵێ تۆ ئاغانی عەز دەکەم بیدرژێنم من بە بەند و گۆران عەز دەکەم من بیدرژێنم من بە بەند و گۆرانی هونەر لەگەڵ هونەرمەند نایکە بەربەرەکانی هونەر لەگەڵ هونەرمەند نایکە بەربەرەکانی خاڵە ڕێ بەشایە دەسوێن بە غەوسی گەیلانی خاڵە ڕێ بەشایە دەسوێن بە غەوسی گەیلانی زۆر کەس زەنگ بۆ من دەکا ئابوو ئاغای بندیانی زۆر کەس زەنگ بۆ من دەکا ئابوو ئاغای بندیانی بەدینم بەئیمانم سوێن بە غەوسی گەیلانی بەدینم بەئیمانم سوێن بە غەوسی گەیلانی زۆر کەس زەنگ لێ دەداتن ڕۆژانە تا بەیانی زۆر کەس زەنگ لێ دەداتن شەوە تاکو بەیانی ئەڵێن ژیاری بندیان تو ئەو غەوسەی گەیلانی ئەڵێن ژیاری بندیان تو ئەو غەوسەی گەیلانی ئەڵێ بەیتان نەماوە بە دین و بە ئیمان ئەڵێ بەنتان نەماوە بە دین و بە ئیمان وتم برام لەگەڵ کێ پێم بڵێ بە ئاسانی ئای وتی لەگەڵ هەریری سوێن بە غەوسی گەیلانی هەی وتم فاخر هەریری هەموو دنیا دەزانی وتم فاخر هەریری هەموو دنیا دەزانی هەردەم بۆ من برایە و برایە بۆ بندیانی با لە ڕقینا حەزان موناسیە ببین ئەی بەدینم بە ئیمانم سوێن بە غەوسی گەیلانی وەک چاوم خۆشم دەوێ بۆ خۆشی باش دەزانی خۆشی باش دەزانی ماوەیەک لەمە و پێش بوو ڕێباسیان دەزانی ماوەیەک لەمە و پێش بوو ڕێباسیان دەزانی ئای دۆستی دێرینی خۆمە سوێن بە غەوسی گەیلانی قەت قەت لە بیری ناکەم چاکە و پیاوەتیەکانی ئای نانا لە بیر ناکەم قەت چاکە و پیاوەتیەکانی بەدینم بە ئیمانم سوێن بە غەوسی گەیلانی بەدینم بە ئیمانم سوێن بە غەوسی گەیلانی دڵم پێخۆشە هاتەوە بۆ ناو سەعە و مەیدانی ئای دڵم خۆش بوو هاتەوە بۆ ناو سەحە و مەیدانی شادۆوە بەڕۆڵە بەڵێ چاو گەشەکانی شادۆوە بەڕۆڵە بەڵێ چاو گەشەکانی بەدینم بە ئیمانم بایەتی قورئانی ئێستا شەر برای منە با خەڵک باش بزانی ئێستا شەر برای منە با خەری تاک بزان هەی لە دەوی هەریری جوانە بەڵێ وشەی چاومانی هەر لە دەوی ئەو جوانە بەڵێ وشەی چاومانی بەڵێ وشەی چاومان چاوم خۆشتر دەوێ ڕێباز بۆ خۆت دەزانی لە چاوم خۆشتر دەوێ ڕێباز بۆ خۆت دەزانی پایەدار بێونان ناڵێ سوێن بە غەوسی گەیلانی هەی ئەو بەندەش ئەو بەندە ئەی هەریری برامە و ئەی ڕەژیاری بندیان ئەی عەبێتن عەڕەبیە یل بنت ناسمەڕانی هەی عەبێت المەسیحیە یبعنکا وجیرانی هی ڕەحت بێتنیت بنها هەموو هەرا هەبانی. گۆچیش بت نادەمێ تۆ کوڕە موسڵمانی. ئای سڵاو لە کاکە ڕێباز ژێب دەبژیار بندیان. دوێنێ کەش لەگە حەدا سوێن بە غەوسی گەیلانی. دوێنێ کەش لەگە حەدا سوێن بە غەوسی گەیلانی. ناوی فاخیرم هێنا لەگەڵ سەر و قوربانی. ناوی فاخیرم هێنا لەگەڵ سەر و قوربانی. پێکەوە لەگەڵ سەرۆی بۆ فاخیرمان هانی. ئای وتمان برای ئێمەیە و برای هونەرمەندانی. وتمان برای ئێمەیە و برای هونەرمەندانی. برای هونەرمەندان لە شێمی مەلوکەوە دەنجی بلبلوکەوە زاگەریاتی بۆ لای من گوڵ بێنە بە پەلکەوە. ئەو کاتێک کەژمێنیدا دەیڵێم و دەیڵێمەوە دەیڵێم و دەیڵێمەوە چم لە بەردری نەبوو کەس و کاری منەوە. زۆر کەس زەنگی دەکردەی بۆ دەی جوابی بدەوە. ئای وتم برام تفی سەر هەورە چاوەکەم بەڕووی خۆم مەکەوتەوە. ئای هەر پایەدار بێ و بژی کەس و کاری من ئەوە. هەر پایەدار بێ و بژی کەس و کاری من ئەوە. وەک تۆ چاوم ڕۆن بووە وەک تۆ دڵم گەش بووە وەک تۆ چاوم ڕۆن بووە. لە سەعی هونەرمەندان من هەریریم دیتەوە. ئای برادەر لە دەستە تۆ پەشێمان و بێزارم. شوێنی برینت لە دڵ هەرماوە بە ئازارم. لە باوەڕ پێکردنت هەر بخۆم تاوان بارم. واز دەکەم تۆ برای وام واز دەکرد تۆ برای دەمگوت تۆی وەفادارم. لە پشتەوەش ناپیا بووی ببووی بە دوژمنکارم. سەقوی دەستی تۆ نەبا دوژمن نەیدەبربارم. سەقوی دەستی تۆ نەبا دوژمن نەیدەبربارم. سڵاو لە مامە ڕێباز سڵاو لە کەس و کارم. دووبارە بۆ فاخیرە دامنا لە جێی ڕۆژگارم. دوامنا لە جێی ڕۆژگارم بە پیر و بە پێغەمبەر بە محەممەدی نازدارم بە محەممەدی نازدارم. ئەو کاتێک گەر ئازاد بوو ڕێباز بە چاوی خارم. ئەو کاتێک گەر ئازاد بوو ڕێباز بە چاوی خارم. بە دینم بە ئیمانم لەسەر جێگام کەوتبووم من لە تاوی ئازارم. هەی من ئەوەندە نەخۆش بووم دڵخوا بگە هاوارم. بۆیە من نەچمەکنی تا ئێستا شەرمەزارم. بۆیە من نەچمەکنی تا ئێستا شەرمەزارم. سڵاو لە مامە ڕێباز خۆشم دەوێ وەخارم. سڵاو لە مامە ڕێباز خۆشم دەوێ وەخارم. تۆ چاوی ڕاستی منی هەرە تۆی کەس و کارم. ئەزانم ڕای دەماڵی چییە ببتە دوژمندارم. پەندێک هەیە ڕێبازگیان قەدیمی دایان نایە. پەندێک هەیە ڕێبازگیان قەدیمی دایان نایە. نەخێر وانییە و ئەڵێن سەگ بە وەفایە. نەخێر دەڵێن وانییە و ئەڵێن سەگ بە وەفایە. سەگی زۆرم بەخێو کرد نانی زۆر سەگم دایە. یەک ڕۆژ نانم لێ بڕین ڕاست پڕی منیان دایە. یەک ڕۆژ نانم لێ بڕین ڕاست پڕی منیان دایە. بۆیە دەڵێم وانییە و کوانێ سەگ بە وەفایە. بۆیە دەڵێم وانییە و کوانێ سەگ بە وەفایە. سڵاو سڵاو لە کاکە ڕێباز سڵاو لە کاکە ڕێباز بۆوی ئەڵێم دەست و بر. ئەی لەبیر تەمام ڕێباز تۆ چەند سەگت بەخێو کرد. ئەی لەبیر تەمام ڕێباز تۆ چەند سەگت بەخێو کرد. یەک ڕۆژ پشتت تێکرد هاتەوە وە تۆی گرد. یەک ڕۆژ پشتت تێکرد هاتەوە وە تۆی گرد. سڵاو لە مامە ڕێباز. ئەو بەندەم بۆ بەڕێ کرد. سڵاو لە مامە ڕێباز ئەم بەندەی بۆم بەڕێ. هەی عادەتی ڕێباز وایە بەوەی کەم بە تەنیایە. عادەتی ڕێباز وایە بەوەی کەم بە تەنیایە. وای کەم بە تەنیایە. هەر کەس دۆستی ڕێباز بێ ئەڵێ پشت و پەنایە. هەر کەس پشت و پەنای بێ ئەڵێ پشت و پەنایە. بەڵام ڕواتن بڵێن ئەوە بێ وەفایە. لە لای قەسیانی عاشای لێ کرایە. ڕووی تێ ناکاتن نەگەر بڵێن بڵندەوە چیایە. ئای ڕووی تێ ناکاتن نەگەر بڵێن بڵندە وەک چیایە. بەڵام ڕێبازی سیان یەڵا ئاغای سیانە. بەڵام ڕێبازی سیان یەڵا ئاغای سیانە. وەرە ئەوەت پێ دەڵێم بە حەقی ئەو قورئانە. وەرە ئەوەت پێ دەڵێم بە حەقی ئەو قورئانە. گەر گۆشتەکانت بخۆین ناشکێنین ئەو یەسکانە. ئێمە گەر گۆشتت بخۆین ناسکێنین ئەو یەسکانە. بۆیە دەڵێم ڕێباز گیان پشت نەدەی بە بێگانە. بۆیە ئەڵێم ڕێباز گیان پشت نەدەی بە بێگانە.